لەو ئایەتەیا کە ئەمەوێ ئەمڕۆ ئیشارەت بە دوو ئایەت بدەم، هەر لە باسی بەلاغی و ڕەوانبێژی و ئوسلوبی داڕشتن و ئوسلوبی ئەدەبی قورئانی و بەو شێوەیە باسەکە، قورئانی پیرۆز بەم میسالانەی ئەیهێنێتەوە، بەم چیرۆکانەی کە تیایەتی، بەو تەوجیه کردنەی کە هەیەتی، وا لەو ئینسانە موسڵمانە ئەکا کە دێ و ئەم قورئانە وەرەگرێ وردە وردە خۆی قیاس کا لەسەر هەموو تەوجیهێکی ئەم قورئانە. کە باسی مونافیقەکان لە 30 ئایەت 30 شوێن زیاترا ئەکا، وردە وردە سەیری ئینسان سەیری خۆی ئەکات و بزانێ چ سیفەتێکی نیفاقەکەی تیایە زوو تۆبەی لێ بکا و پەشیمان بێتەوە لێی. سەیرەکەی باسێکی نیفاق ئەکا بەڵام دوایی ئەیهێنێتە سەر عیبادەت بۆی تەممەڵ نەبێ لە عیبادەتا. باسی سیفەتێکی مونافیقین ئەکا ئەیهێنێتە سەر خۆشەویستی خوای پەروەردگار چونکە ئەوەی کە خوای خۆش بوێ سیفەتی مونافیقێتی تیا نابێ. نیفاقیش تەبعەن لە هەموو زەمانێکا هەیە. بیدایەتی سورەی بەقەرە پێنج ئایەتی ئەوەڵی باسی لە خوا ترسانەکا، باسی موسڵمانە پیاو چاکە ئیمان دامەزراوەکانەکا، پاشان دوو ئایەتی تری باسی کافرەکانەکا، پاشان سیانزە ئایەتی دوای ئەوان باسی مونافیقەکانەکا. هەندێکی بەس ئەخوێنمەوە چونکە دوایی دێمە سەر یەک میسالێکی یەک نەتیجەکەی هی قورئان کە باسی فەرمووە. اعوذ باللە من الشیطان الرجیم بسم اللە الرحمن الرحیم ومن الناس من یقول آمنا باللە وبالیوم الآخر وما هم بمؤمنین یخادعون اللە والذین آمنوا وما یخدعون إلا أنفسهم وما یشعرون فی قلوبهم مرض فزادهم اللە مرضا ولهم عذاب ألیم بما کانوا یکذبون وإذا قیل لهم لا تفسدوا فی الأرض قالوا إنما نحن مصلحون ألا إنهم هم المفسدون ولکن لا یشعرون وإذا قیل لهم آمنوا کما آمن الناس قالوا انومن کما آمن السفهاء الا انهم هم السفهاء ولکن لا یعلمون واذا لقوا الذین آمنوا قالوا آمنا واذا خلوا الی شیاطینهم قالوا انا معکم انما نحن مستهزئون اللە یستهزئ بهم ویمدهم فی طغیانهم یعمهون اولئک الذین اشتروا الضلالە بالهدی فما ربحت تجارتهم وما کانوا مهتدین مثلهم کمثل الذی استوقد نارا فلما اضاءت ما حوله ذهب اللە بنورهم وترکهم فی ظلمات لا یبصرون صم بکم عمی فهم لا یرجعون. باسی کۆمەڵێک لە سیفەتی مونافیقەکان ئەکا، هەر بە کورتی دێمە سەر ئەو ئایەتانە، دوایی دێمە سەر ئاخر ئایەتی کە خوێندمەوە، باسی ئەو مونافیقانە ئەکا کە هەندێک کەس هەن لە ناو خەڵکیدا، تەبعەن بە درێژایی تاریخ ئەمە هەر هەن، یەکێک لە ئوسلوبی ئیعجازی قورئانی کە ان شاء اللە شەوێک دێینە سەر باسی ئەوەش وەکو علم النفس، هەرچی سیفاتێکی علم النفسی هەیە، هەرچی پۆلێن کردنی خەڵکی هەیە لە ڕووی دەروونیەوە ئەبینین لە قورئانا باس کراون. شەخسیەتی ئینفیعالی، شەخسیەتی متسلط، شەخسیەتی خاضع، شەخسیەتی حەقود، شەخسیەتێکی حاسد، ئەم جۆرە شێوانەی کە علم النفس ئەمڕۆ بەیانی شەخسیە دەکا، ئەبینین لێرەشا بە هەمان شێوە لە قورئانا باسیان کراوە و عیلاجیان کراوە و چۆنێتی ڕەفتارکردنیش لەگەڵیانا باس کراوە. هەندێک لەو خەڵکە ئەڵێن چی؟ آمنا باللە وبالیوم الاخر وما هم بمومنین. لێرە کەوابوو شتێک وەرەگیرێ، یەکێک ئەگەر وتی من ئیمانم بە خوا و بە ڕۆژی دوایی هەیە، مەرج نییە وابێ، چونکە قەول بە تەنیا ئیمانی پێ دانامەزرێ، وەکو خوای گەورە ئەفەرموێ، اذا جاءک المنافقون قالوا نشهد انک لرسول اللە، ئەگەر مونافیقەکان هاتن و شاهیدیان دا کە تۆ پێغەمبەری خوای، واللە یعلم انک لرسوله، خوای پەروەردگار ئەزانێ کە تۆ پێغەمبەری ئەوی، واللە یشهد ان المنافقین لکاذبون، کەوابوو شایەتمانەکەی لێ وەرنەگرتوون، ئەو شاهیدیەی لێ وەرنەگرتوون. هەروەها لێرەش ومن الناس من یقول آمنا باللە وبالیوم الاخر وما هم بمومنین، باوەڕیشیان نەهێناوە لە ناخیانا نیە، هەر بۆ نیفاق هاتوونەتە ناو مزگەوتەکەوە، ڕیشی هێشتۆتەوە، تەقریرێک بنووسێ، پێی بەرزتر بێتەوە لەسەر گەردنی تۆ، لەسەر حەیاتی تۆ، لەسەر نان بڕینی تۆ، خۆی بڕواتە پێشتر. ئەوە سیفەتی ئینسانی مونافیقە کە لەگەڵ ئیمانا بە هیچ شێوەیەک ناگونجێن پێکەوە. یخادعون اللە والذین آمنوا، بە حسابی خۆیان خوای پەروەردگار هەڵەخەڵەتێنن. خۆ بە حسابی خۆیان موسڵمانەکان هەڵەخەڵەتێنن، چونکە بە تەبیعەتی حاڵی ئیسلامی و ئیش و کاری ئیسلامی خەڵک مزگەوتە و کراوەتەوە هیچ کەسە ناتوانێت بە یەکێکی کە بڵێ تۆ جاسوسی تۆ مونافیقی. هەر یەکێک هاتووە و کابرایەکی جاسوسیش ئەتوانێ بێ ڕیشی بهێڵێتەوە و نوێژێکی بە خشوع و خضوع بکا و ئێمە هەقمان نییە بەسەرێ چونکە لە داخلی خۆیا نازانین چییە. ئەوەندەی کە ئێمە مەسئولین لێی ئەوەیە کە ئەسراری خۆمانی نەدەینێ، ئەوەیە کە مەعلومات دەربارەی ئێمە نەزانێ. لەبەرئەوە مزگەوت کراوەیە بۆ هەموو نەوعێک، بۆ هەموو کەسێکیش، هەروەکو لە زەمانی پێغەمبەر علیە الصلوة والسلام 300 پیاوی مونافیق و 72 ژنی مونافیق لە کۆمەڵگەکەی ئەویشا هەبوون و ئەشهاتنە مزگەوتەکە و حەجیشیانە کرد و جیهادیشیانە کرد تەبعەن ئەمانە هەر خۆیان هەڵەخەڵەتێنن بەڵام هەستی پێ ناکەن. فی قلوبهم مرض لە دڵ و دەروونی ئەوانە نەخۆشی هەیە. نەخۆشیش لە دڵ و دەروونە یان گومانە یان شەهەواتە، ئارەزوو پەرستیە، ڕەغبەتی دونیایە، ئەو هێزی ڕاکێشانی دونیایە کە ئینسان ڕاکێشێتەوە بۆ خۆی، ئەمانە هەمووی نەخۆشین، فی قلوبهم مرض فزادهم اللە مرضا، چونکە خۆی عقوبەی خوای پەروەردگار بە سەبەبی گوناحە، گوناحی دووهەم بە سەبەبی گوناحی یەکەمتە، هەروەها بەو شێوەیە وەکو عقوبە. فی قلوبهم مرض فزادهم اللە مرضا ولهم عذاب الیم بما کانوا یکذبون لەبەرئەوەی درۆیان کردووە. وإذا قیل لهم لا تفسدوا فی الارض وەختێک کە پێیان ئەڵێی فەساد مەکەن، فەساد بریتیە لە چی؟ سێوێک بە دارەوەیە لێ نەکراوەتەوە هێشتا، سێوێکی باشە بەسوودیشە بۆ یەکێکی کە کە بەکاری دێنێ، بەڵام ئەگەر سێوەکە کەوتە خوارەوە و ڕزی، کرمی تێدا، میکرۆبی تێچوو، ئەبێ بە فاسد و مفسد لغیره یانی بۆ خۆشی فاسد ئەبێ شتێکی کەش فاسد ئەکا لەبەرئەوە بە نیسبەتی کۆمەڵگەی ئینسانیشەوە بە هەمان شێوە ئەو ئینسانەی کە خوای گەورە ئەیەوێ پەروەردەی بکا ئەیەوێ ئینسانێکی صالح بێ مصلح لغیره بێ بەڵام ئینسانی کافر و مرتد و مونافیقیش چیە فاسدە لەناو خۆیا مفسد لغیرهیشە چونکە ڕێبازی شەیتانی وەرگرتووە الا انهم هم المفسدون ولکن لا یشعرون. وەختێ کە پێشیان ئەڵێ ئەم ئیشە فەسادە مەکەن ئەڵێ انما نحن مصلحون ئێمە ئیشی چاکەخوازی ئەکەین و خەریکی ئیش و کاری چاکەین. واذا قیل لهم آمنوا کما آمن الناس وەختێ کە پێیان ئەڵێین فەرموو ئێوەش ئیمان بێنن وەکو ئەو خەڵکەی ئیمانی هێناوە فان آمنوا بمثل ما آمنتم به فقد اهتدوا ئەڵێ بابە ئەو ئیمانە چییە و کابرا باوەڕی بە فەلسەفە هەیە و ئەوەندە قووڵ بۆتەوە تیایە و لامان کاتیشا ڕکاتێ نوێژ ناکا. خوای پەروەردگار تەبعەن ئەو نەوعە ئیمانانەی پێ قبوڵ نییە، چونکە ئیمان بەو شێوەی کە خوای پەروەردگار لە قورئان و حەدیسی پێغەمبەر علیە الصلوة والسلام وەسفیان فەرمووە، وإذا قیل لهم آمنوا کما آمن الناس قالوا انؤمن کما آمن السفهاء، ئینجا وەکو بە غەتڕەسەیەکەوە، بە تەکەبورێکەوە، بە غرورێکەوە ئەڵێن توخوا ئێمەش ئیمان بێنین وەکو ئەو خەڵکە، وەکو ئەو هەموو خەڵکی بازاڕ و حەماڵ و بۆیاخچییە. بەڵێ ئیمان بێنە وەکو ئەو خەڵکە چونکە خۆ پێغەمبەر علیە الصلوة والسلام لە من و تۆ شەریفترە لەگەڵ ئەو خەڵکە ڕەش و ڕووتەیا بووە کە دانیشتووە وە خوای پەروەردگاریش ئەمری پێ فەرمووە کە ڕووی دەم و چاویشیان هەر تێکا بەردەوام تەقسیمی کا بەسەریانا ولا تعد عیناک عنهم بەو شێوەیە وإذا لقوا الذین آمنوا قالوا آمنا ئەوەش ئوسلوبی قورئانە باسی ئەو مونافیقانە چیە کە ئەو مونافیقانە چونکە ئیحتیاجیان بەوەیە دائیمە ئیمان تازە کەنەوە هەر ئەگەن بە موسڵمانێک ئەڵێن آمنا بە شێوازی فعل فعل لە زمانی عەرەبیە بۆ حدوث و تکرارە یەعنی ڕووداوێکە و دووپات ئەبێتەوە فعل وەکو ئەڵێین هەستا یان دانیشت یان نووسی کە مادام نووسی یەعنی ڕووداوێک ڕووی داوە لە کاتێکی ڕابردووە وە بە هەمان شێوەش تکرار ئەبێتەوە جارێکی تریش ئەتوانێ بنووسێ بەڵام کە ئەڵێین ئەو گەچە سپییە ئەمەیان سیفەتە، ناوە پێوەی، ناوەکە دەلیلە لەسەر ئەوەی شتێکی دائیمە پێوەی و نەگۆڕە، بۆیە بەم شێوەیە خوای گەورە ئەفەرموێ لە باسی ئەوانە، وَإِذَا لَقُوا الَّذِینَ آمَنُوا قَالُوا آمَنَّا، ئەگەر گەیشتن بە موسڵمانەکان ئەڵێن ئیمانمان هێناوە، چونکە بەم موسڵمانەگا ئەڵێ ئیمانم هێناوە، ئیمان ئیمانم هێنا، ئەوە ڕوا بەوی تر ئەڵێ ئیمانم هێنا، بەوی تر ئەڵێ ئیمانم هێنا، پێویستی پێیەتی. بەڵام کە گەیشتەوە بە شەیتانەکانی، بەو کەسانەی کە تەوجیه و ئاراستەی ئەکەن، دێتەوە سەر ماددە و مەعدەنەکەی خۆی، وإذا خلوا إلی شیاطینهم قالوا إنا معکم إنما نحن مستهزئون، إنا معکم جوملەکە بە إن دەستی پێکردووە، تەوکیدیە، جوملەکە ئیسمە، ئیسمیە بۆ ثبوت و دەوامە، إنا معکم. انما نحن مستهزئون بابە ئێمە گاڵتەیان پێکەین غەشیمە عەقڵی پێی ناشکێ ڕیشم هێشتۆتەوە زانێ من شێخی سەنعانم ئەولیام ئێستا لەبەر دەمیا و لە مزگەوتەکەیا خۆم لێ کردووە بە وەلیەوە نە غەشیمە نازانێ خۆ ئێمە غەشیم نین ئەتوانین کەشفی کەین هەر بەو ئایەتانەی کە خوای گەورە باسی ئەکا باسی مونافیق ئەکا فەرمێ وإذا قاموا إلى الصلاة قاموا كسالى يراءون الناس هەر بەو 33 سیفەتەی کە لە قورئانا هاتووە ئەتوانی هەموو مونافیقێکیش کەشف کەی بەڵام لە هەمان کاتا ئەوە وەزیفەی ئێمە نییە وەزیفەی ئێمە ئەوەیە کە بەلاغی ئەم دینە بگەینین بە خەڵکی بۆ خۆمان مولتەزیم بین پێیەوە ڕوونی کەینەوە بۆ خەڵکی ئەمە وەزیفەی ئێمەیە. قالوا انا معکم انما نحن مستهزئون اللە یستهزئ بهم ویمدهم فی طغیانهم یعمهون ئەوانە خوای پەروەردگار گاڵتەکەیان ڕەت دەداتەوە بەو شێوەی کە خوای پەروەردگار خۆی ئەیبینێ کە موناسیبە، گونجاوترە، سازاوترە، شیاوترە بەرامبەر بە گاڵتەکردنی ئەوانە. اولئک الذین اشتروا الضلالە بالهدی هەر وەک وتم بە موختەسەری ئەوانە بەس مەعنا تەرجومەکانیان ئەکەم بە ئەولا بڵێم یانی. اولئک الذین اشتروا الضلالە بالهدی، ئەوانە چ گەلۆر و گەمژە و گەلحۆن وەختێک کە گومڕایی ئەکڕن بە هیدایەتی خوایی، لە جیاتی ئەوەی ڕێنمایی خوایی وەربگرن و ڕێپیشاندەرێتی ئیسلام وەربگرن ئەڕۆن گومڕاییان وەرگرتووە، ئەوەش چ زەرەرێکە لێیان ئەکەوێ هەر وەکو کە تیجارەتێکیش بێ، بۆیە خوای گەورە فەرموێ فما ربحت تجارتهم وما كانوا مهتدین. ئەوانە لە حەقیقەتا هیدایەتیان وەرنەگرتووە. ئنجا دوای ئەم حاڵەتە نەفسیەی کە باسی کردوون، دوای دێتە سەر ئوسلوبێکی زۆر جوان، تەشبیهێک دێنێتەوە. جا لە قورئانا تەشبیه، مثال، زۆر جار لە قورئانا تیکرار بۆتەوە، بەڵکو ئوسلوبێکە لە ئوسلوبە جوانەکانی قورئانی پیرۆز بۆ پەروەردەکردنی خەڵکی، بۆ ڕاستکردنەوەی تەسەورات و بیروهۆش و ڕەوشتیان. مثلهم کمثل الذی استوقد نارا، مثل وەکو کە ئەڵێین مثل یەعنی شبه، مثیل یەعنی شبیه، یەعنی شتێک وەکو شتێکی تر بشێ، لەمەیا ئەفەرمێ سەیری ئەو ئسلوبە بەلاغیە جوانە، مثلهم کمثل الذی استوقد نارا، نمونەی ئەم مونافیقانە کە دێنە ناو موسڵمانانەوە، دێن تێکەڵ ئەبن، شتێک لە ئیسلام شارەزا ئەبن، ئایەتێکی قورئانیان بەسەرا ئەخوێنرێتەوە، نوری ئیمانیان بەرەکەوێ جاری وا هەیە لە کۆمەڵگەیەکی موسڵمانا قسەیەکی خێر ئەبیستن، بۆ خۆیان دڵیان پێی گەش ئەبێتەوە لە هەمان کاتە، بەڵام چونکە تیجارەتەکەیان خۆیان ویستویانە ئەو زەرەرەیان لێ بکەوێ، خۆیان نەیانویستوە هیدایەتی خوایی بەو شێوەیە وەربگرن، خوای پەروەردگار ئاوا تەشبیهیان ئەکا وەکو قەومێک بن، کۆمەڵێ خەڵک، شەوە و تاریکە بە شوێنێکا ئەڕۆن، یەکێکیان ئەیەوێ ئاگر بکاتەوە. ئەم ئاگرە بۆ چی ئەکاتەوە؟ یەکەم، بۆ ئەوەی ڕووناکی دەست کەوێ لەو تاریکە دەرچێ، ڕێگاکە بدۆزێتەوە، وەکوو قەومێک، وەکوو خەڵکێک بە سەفەرێکا ئەڕۆن و ڕێگاکەیان لێ تێک چووە. پێویستیان بە چییە؟ پێویستیان بە سەلکەبزووتێکە، پێویستیان بە کۆتەرەدارێکی سووتاوە، بە گڕێکە، وردە وردە ڕێگاکەی پێ ببینەوە. دیسان پێویستیان بە ئاگرە چونکە شەو لە تاریکی و لە دەشتا لە شاخا ئینسان کە ئەڕوا بوونی ئاگر یەعنی ئەمان بۆیە لە دوورەو کە ئەبینی ئاگرێک ئەبینی دڵت پێی خۆشە لەو دەشت و سەحرایە تۆش ئەڕۆی بەرەو ئاگرەکە بۆی کەسێک لەوێ ببینی بۆیە سەیدنا موساش ئەفەرمێ فقال لأهله امكثوا إنی آنست نارا لعلی آتیکم منها بقبس لعلی آتیکم منها بجذوة من النار لعلی او اجد علی النار هدی بۆ خۆ گەرم کردنەوە، بۆ ڕێگاکە، بۆ موئانەسە یانی بۆ کەسێک کەوا هاودەنگیەک پەیا ببێ لەو دەشت و سەحرایە. ئەم کابرایە خەریکە ئەم ئاگرە بۆم مەبەستە ئەکاتەوە ئەم مونافیقە. مثلهم هەموویان حاڵیان وەلەو تەشبیهی کۆمەڵە بە تاکی کردووە لەبەرئەوە هەموویان موشتەرەکن لەو سیفەتەیا. با تەبیعەتیشیان لە یەکتر جیاواز بێ، با پلەی نیفاقیشیان لە یەکتر جیاواز بێ، پلەی دنیاویستیان، ترس و سەخاوەتیان، هەرچی سیفاتێکی تریان هەیە، بەڵام لەم سیفەتی نیفاقەیا هەموویان وەکو یەک وان، مثلهم کمثل الذی استوقد نارا. استوقد، ئەو هەمزە و سینە بۆ هەوڵدانە بۆ ئیقاد، یەعنی بۆ کردنەوە، وەکو ئەڵێی استخرج هەوڵدان بۆ خروج، استفهم هەوڵدان بۆ فەهم، ئەمەشیان بە هەمان شێوە ڕەنجێک ئەدا بۆ ئەوەی ئاگرەکە بکاتەوە، استوقد نارا فلما اضاءت ما حوله ذهب اللە بنورهم، وەختێک کە ئاگرەکەی کردەوە. بەردەستەیە، شقارتەیە، هەرچی شتێکە بەکاری هێنا، ئاگرەکەی کردەوە، ڕووناکیەکەی بۆ دروست بوو، گەرمیەکە بوو، ئەو هاودەنگیە پەیا بوو، هێمنیەکی بۆ دروست بوو، ذهب اللە بنورهم، خوای پەروەردگار نورەکەی بردووە لەگەڵ خۆی. ئنجا سەیری ئوسلوبی قورئان کەن، بۆچی ئەفەرمێ ذهب اللە بنورهم؟ ئەفەرمێ فلما اضاءت، کاتێ ڕووناک بۆوە تیشکەکەی بردن، چونکە خۆی تیشک مەسدەری ڕووناکیەکەیە، ئێستا ئەو تیشکە لە منی داوە، بەڵام لەو سەریشەوە ڕووناکیەکی بە سەبەبی تیشکەکە بۆ دروست بووە. خوای گەورە ئەفەرمێ، فلما اضاءت، ئەوان نوورەکەیان پێویستە، فلما اضاءت ما حوله ذهب اللە بنورهم، نوورەکەی بردووە، چی هێشتۆتەوە؟ کۆتەرەدار و خەڵووز و دووکەڵ و سووتێنەرەکەی، پشکۆکانی هێشتۆتەوە. چونکە ئاگر دوو سیفەتی تیایە، سیفەتی ئیحراق لەگەڵ ئیشراق، سیفەتی سووتاندن لەگەڵ سیفەتی ڕووناک کردنەوە. خوای گەورە سیفەتی ڕووناک کردنەوەکەی لێ بردوون، ئاگرەکەی بۆ ماوەتەوە. ئنجا ئاگرەکەش ئاگری فیتنەش بێ، وەکو خوای گەورە لە شوێنێکی کە ئەفەرموێ بۆ دەربارەی مونافیقەکان ئەفەرموێ، کلما اوقدوا نارا للحرب اطفاها اللە. هەرچی وەختێ ناری فیتنە ئەکەنەوە خوای پەروەردگار ئەیکوژێنێتەوە. کەوابوو ئینسانی موسڵمان موکەلەفە بەوەی بە بەرنامەی خوا ئیش کا. ئەو مونافیقانەی دێنە مزگەوتەکانمانەوە خوا خۆی موکەلەفە بەوەی خوا خۆی پەروەرد خوای پەروەردگار خۆی ئەو ئیشە بۆ ئێمە ئەکا. ئەوانە یان هیدایەتیان ئەدا وردە وردە ئەگۆڕێن یان ان المنافقین فی الدرک الاسفل من النار. یان ئەچنە ناو تەبەقەی خواری خواری جەهەنەمەوە. پاشان خوای گەورە فەرمی ذهب اللە بنورهم لێرەشا سڕێکی تری تیایە تەبعەن ئەوە یەکەمە فەرمی ذهب اللە بنورهم نورەکەی برد یەعنی تیشکەکە هەمووی ڕۆی ڕووناکیەکە ڕۆیشتووە ئنجا ئەفەرمێ بنورهم نافەرمێ بنارهم لەبەرئەوەی ئەوان پێویستیان بە ڕووناکیەکەیە سیفەتی ئیحراقەکەی بۆ بەجێهێشتوون هی سووتاندنەکە خەڵووز پشکۆی ئاگرەکەی بۆ بەجێهێشتوون بیانسووتێنێ دووکەڵەکەی بۆ بەجێ هێشتوون هەر فووی لێکەن و نەگەنە نەتیجە. سڕێکی تریشی تیایە کە ئەفەرمێ، ذهب اللە بی، ئەو باء کە پێی ئەڵێن حەرفی جەڕە، تفید المعیە، یەعنی لەگەڵ بوونە. وەکوو من ئەڵێم، ذهبت بالمریض الی الطبیب. یەعنی من خۆشم لەگەڵ نەخۆشەکە چووم بۆ لای دکتۆر، بردوومە لەگەڵ خۆم. کەوابوو خوای پەروەردگار کە ئەفەرمێ، ذهب اللە بنورهم، یەعنی خوای پەروەردگار لەو شوێنە ئەوانی بەجێ هێشتووە مەعیەتی خۆی لەگەڵ ئەوانە نەماوە ئیتر موستەحەقی ئەوە نین خوای پەروەردگار لەگەڵیانا بێ. یەکەم جار نوری خۆی داونەتێ بەڵام دوایی ذهب اللە بنورهم. جا بزانە ئەوەش ئوسلوبێکی چەند جوانە لە قیامەتا خوای گەورە کە باسی مونافیقەکان ئەکا ئەفەرمێ. یوم یقول المنافقون والمنافقات للذین آمنوا انظرونا نقتبس من نورکم قیل ارجعوا وراءکم فالتمسوا نورا فضرب بینهم بسور له باب باطنه فیه الرحمة وظاهره من قبله العذاب لە ڕۆژی قیامەتا مونافیقەکان، مونافیق پیاوەکانیش و ژنە مونافیقەکانیش لە ڕۆژی قیامەتا موسڵمانەکان نوریان هەیە وەکو چۆن موفەسیرەکان هەمووی لەسەرەوە متفقن کە ئەڵێن خوای پەروەردگار بەقەدەر ئیلتیزامی ئەو ئینسانە بە دینەوە نوریەکی پێ ئەبەخشێ هیدایەتی پێ ئەبەخشێ ڕێگای جودا بوونەوەی پێ ئەبەخشێ حەق و باتڵ لە یەکتر جیا کاتەوە ڕاست و هەڵە لە یەکتر جیا کاتەوە وەکو ئەفەرمێ یا ایها الذین آمنوا ان تتقوا اللە یجعل لکم فرقانا. ئەی ئەو کەسانەی ئیمانتان هێناوە ئەگەر زیاتر تەقوای خواتان لە دڵ و دەروونا هەبوو فورقانتان بۆ دروست دەبێت واتە حاسەی جودا کردنەوەی هەڵە و ڕاست حاسەی جودا کردنەوەی کافر و موسڵمان حاسەی جودا کردنەوەی حەق و باتڵ یا ایها الذین آمنوا ان تتقوا اللە یجعل لکم فرقانا ئەمە بەهۆی تەقواوە نورەکەی دەست کەوتووە مونافیقەکانیش یوم یقول المنافقون والمنافقات للذین آمنوا انظرونا دوو حەرەکەتی هەیە دوو شێوەی خوێندنەوەی هەیە انظرونا یەعنی امهلونا ڕێگامان بدەن نەختێکی کە سەبر بگرن نقتبس من نورکم تا لە نورەکەی ئێوە وەربگرین هەروەها انظرونا بەو سیفەتە یەعنی سەیرمان کەن بەڵکو ئێمە لە نوری ئێوەوە ئیستیفادەیەک بکەین وەک چۆن لە دنیا ئیستیفادەیەکمان ئەکرد جار جارە هاتینە مەجلسی ئێوە سەدەقە و تەبەڕوعاتێک هەبوو شتێک هەبوو لەبەر خاتری پارەکە هاتین ئێمە شتێکمان وەرەگرت و لە دنیای بەو شێوەیە بووە بۆیە خوای پەروەردگار ئەفەرموێ مثلهم کمثل الذی استوقد نارا فلما اضاءت ما حوله دەور و پشتی خۆیانی هەموو ڕووناک کردەوە ذهب اللە بنورهم ئاگرەکەی بۆ بەجێ هێشتوون بە خەڵووزەکەیەوە بە دووکەڵیەوە بە مەجالەکانی ناڕەحەت کردنیەوە ذهب اللە بنورهم. وترکهم فی ظلمات لا یبصرون بەجێی هێشتوون بۆ تاریکیەکە، تاریکی دوای ڕووناکی. ئێستا ئەگەر هەر یەکێک لە ئێمە، تەبعەن ئەوە شتێکی تەبیعیە و هەموو کەسێکیش دەتوانێت تەجروبەی کا، وەختێک تۆ لە دوای عەسرەوە ئەکەویتە ڕێ ئەڕۆی بەرەو دەرەوەی شار، تۆ بەردەوام ئەڕۆیت و تاریکیەکەش وردە وردە دروست دەبێ دێتە پێشەوە، چاوی تۆ لەگەڵ تاریکیەکەی ئەوا، ئەو تاریکیەی کە دێ ڕادێ، بۆیە هەتاکو ئەگاتە سەعات هەشتی شەویش جاری وا هەیە تۆ هەر ئەتوانی ڕێکەی، کەچی یەکێکی کە لە ژوورەوە دانیشتووە لەبەر گڵۆپ سەعات حەوتی شەو بیهێنیتە دەرەوە بەو تاریکیەی کە تۆی پیا ئەڕۆی ئەڵێ چ تاریکە سەلاتێکە، چ تاریکاییەکە ئەمە، چونکە ئەو لە ڕووناکی هاتۆتە تاریکی بەرچاوی تاریکتر ئەبێ، بۆیە خوای پەروەردگار ئەفەرموێ، فترکهم فی ظلمات لا یبصرون. ئەمجارە نابینن ئەمجارە کە بەجێیان دێڵێ. فی ظلمات لەوێا چی ئەگرێتەوە؟ حیرە یەعنی گومان کردن، شەک دروست بوون، بێ باوەڕی و ئیلحاد و کوفر. ومن اعرض عن ذکری فان له معیشە ضنکا ونحشره یوم القیامە اعمی قال رب لم حشرتنی اعمی وقد کنت بصیرا قال کذلک اتتک آیاتنا فنسیتها وکذلک الیوم تنسی. وە لە ڕۆژی قیامەتا خوای پەروەردگار ئەفەرمێ لە باسی دونیا ئەفەرمێ، ومن اعرض عن ذکری، هەر کەسێک لە قورئانەکەی من، لە یادی من، لە ئیسلامەتیەکەی من دوور کەوتەوە، فان له معیشە ضنکا، ژیانێکی زۆر تەسک و تروسک و ناخۆش و ناڕەحەتی هەیە، با لە ئەوروپاشا بژی، خۆ گەورەترین نیسبەتی ئینتیحار لە کوردستان نیە، گەورەترین نیسبەتی ئینتیحار ساڵەهای ساڵە لە سویدە، لە وڵاتێکی پڕ تەکنۆلۆجی و پێشکەوتوو ئینسان ماندوو نابێ. خانوویەک سێ قاتە یا چوار قاتە بە مەسعەد بۆی سەرەکەوی 10 کیلۆ شت دەگری بە دەستەوە عەرەبانە هەیە پارەی تێکەیت و وەریگری دوای پارەکەشت وەرەگریتەوە هیچ ناڕەحەتیەک نیە لە سەفەر کردنتا لە هاتوچۆ کردنتا لە خواردنا هەموو میوەیەک هەموو ڤیتامینی تەواوە هەموو شتێکی متەکامیلە ئیش بکەی نەکەی پارە وەرەگری پارەت ئەدەنێ کە بژی ئەی بۆ گەورەترین نیسبەتی ئینتیحار لەوێیە؟ ومن اعرض عن ذکری فان له معیشە ضنکا ونحشره یوم القیامە اعمی لە ڕۆژی قیامەتیشا خوای پەروەردگار ئەفەرموێ بە کوێری حەشری ئەکەمەوە ئنجا هاواری لێ هەڵەسێ ئەڵێ یاڕەبی خوایە خۆ من لە دنیایە چاوم ساغ بوو بۆ ئەکوێرم ئەفەرموێ کذلک اتتک آیاتنا فنسیتها ئەوە ئاوا بوو ئایەتەکانی ئێمە ئەو قورئانە ئەو پەیامە جوانە و ڕێبازی ئیسلامەتیەت بۆ هاتبوو خۆت کوێر کرد لە بەرامبەریا، وەرت نەگرت، جوێن نەدایە، خۆت بە فەیلەسوف ئەزانی، خۆت زۆر بە پێشکەوتووخواز ئەزانی، هی ئەم موسڵمانانت بە کۆنەپەرستی ئەزانی، تخوا عەیب نیە من بڕۆم قورئان بخوێنمەوە؟ تخوا عەیب نیە ئەوە فڵان کەس ئوستازی جامیعەیە نات ناچێ نایەوێ قورئان بخوێنێت؟ ئەوە هەمووی فەلسەفەی وشک و بەتاڵن، لە قیامەتا دوایی ئەیبینێتەوە نەتیجەکەی، اتتک آیاتنا فنسیتها فکذلک الیوم تنسی. یوم یقول المنافقون والمنافقات للذین آمنوا انظرونا نقتبس من نورکم قیل ارجعوا وراءکم فالتمسوا نورا ئا ئەمەی کە خوای گەورە ئەفەرموێ ذهب اللە بنورهم ئنجا ئەفەرموێ صم بکم عمی کەڕن لاڵن کوێرن فهم لا یرجعون جارێکی کە ناگەڕێنەوە بۆ پەیامی ئیسلام ان الذین آمنوا ثم کفروا فطبع علی قلوبهم فهم لا یفقهون ئیتر خوای گەورە مۆرە نێ بە دڵیانەوە جارێکی کە ناگەڕێنەوە بۆ پەیامی ئیسلامەتی بەچی ڕێگای هیدایەت سێ ڕێگایە وەکو ئیمام ابن القیم ڕەحمەتی خوای لێ بێ لە تهذیب مدارج السالکین ئەفەرموێ یان بە ڕێگای زمانیەتی ئەپرسێ و جواب وەرەگرێ یان بە ڕێگای گوێچکەیەتی دانیشتووە گوێی لێیە، یا بە ڕێگای چاو و دڵیەتی، بە هۆشیەتی، بەم ڕێگایانەوە ئینسان هیدایەت وەرەگرێ، ئەو ئەفەرموێ صم بکم عمی فهم لا یرجعون، ئەمە ئوسلوبی قورئانە، باسەکە یەکەم جار سیفەتی مونافیقەکان، باسەکە ئەفەرموێ اذا لقوا الذین آمنوا قالوا آمنا واذا خلوا الی شیاطینهم قالوا انا معکم انما نحن مستهزئون، باسیان ئەکا پێیان ئەڵێن لا تفسدوا فی الارض قالوا انما نحن مصلحون، باسی ئەوانە هەمووی ئەکا. بۆ ئەوەی ئینسانی موسڵمان خۆی قیاس کا، خۆی ئەمانە ببینێ، بەو لەبەر تیشکی ئەو ئایەتانە وردە وردە خۆی ڕاست کاتەوە، ئەنجا دوایی ئەو میسالەش دێنێتەوە، مثلهم کمثل الذی استوقد نارا فلما اضاءت ما حوله ذهب اللە بنورهم وترکهم فی ظلمات لا یبصرون، ئەمەیە ئوسلوبی ئیعجازی قورئانی.